هەرسەند ناکۆکەکانی نێوان گۆڕانوویەکەتی ئایندەی هەرێمی کوردستان بەرەو کوێ دەبات؟ ڕۆڵی پارتی لە ململانەیەدا چییە؟ تەنها تەماشاکەرە یان بەشێکە لە پەرەسەند ناکۆکەکان؟ سەر ڕایەوەی یەکێتی هێزی دووەمە لە پارێزگای سلێمانی بۆچی وەک هێزی یەکەم مامەڵە دەکات؟ زۆری ژمارەی کورسیەکانی گۆڕان بەرامبەر بە یەکێتی لە پارێزگای سلێمانی. هۆکاری توندبوونەوەی ململانەکان نییە؟ ڕێکەوتنی گۆڕان لەگەڵ پارتی بۆ پێکهێنانی حکوومەت و وەرگرتنی وەزارتە سیادیەکانی پێشووی یەکێتی هۆکارێک نییە بۆ پەرەسەند نیەم ناکۆکیانە. بزوتنەوەی گۆڕان دەتوانێت بەبێ یەکێتی ئیداری پارێزگای سلێمانی پێک بێنێت و یەکێتی لەدەسەڵات دوور بخاتەوە. بەرنامەی تەباو ناتەبا ئەمشەو کاتژمێر 9:05 بڵێم.